باوەڕ بکەن پێم وایە خۆم شخصەن باوەڕم بۆیە کە ئەگەر جمهوری ئیسلامی بڕوخێ یا زعیم بی زۆر زۆر بە قازانجی ئەو خەڵکەیە کە نەفرەت و تووڕەیان لە دژی حماس شێوەری ناوێرن هیچ بڵێن بۆیش پێم وایە لە قەراغەوەی کە ئەو بزوتنەوە ئەو جێریانە هەروە دەستە پێش بەداخەوە ئەو بۆمباران و کوشتن و بڕین و ئەو هەڵاو بگرە دەستە پێش بەشەشی بەرچاوی دەبیتە مەسەلەی ئاوارەیی خەڵک بەداخەوە ئەوەی کە لە شوێنی ژیان و شاریان دەبن مەجبور دەبن بڕۆن لایەکی وەیە لایەکی دیکەشەوەی حماس و جمهوری ئیسلامی ئەو وازە هەر درێژدەن بە هەر جورێک بتوانن حەو دەدەن درێژە بدەن بەرەی ڕووبەڕۆژ ئەوەی کە خەڵکە ئەوەی کە بەرەی ناڕزایەتی لە خەڵک لە حماس و لە ئیسرائیل و لە جمهوری ئیسلامی ئەوانەیە چەندە قەوی دەبی ئومیدوارم واقعان بەدڵ ئومیدوارم کە ئەو جبهەیە بەهێزبی چونکە هەتاوان بەهێزتر بن جبهەی حماس و جمهوری ئیسلامی و حتا ئیسرائیلیش دەستی خواردتر پەیدا دەکەن وەلی هێشتا ئەوە نەبووتە ئاسۆیەکی گەورە لە منتەقەدا بۆیەش بەشی زۆری بەداخەوە کەوتۆتە دەستی معاملات و مزاکراتی بینی دەوڵەتەکان هەتا لە ئەمریکا ڕابگرە کە مڕەتەب لەوێن هەتا دەوڵەتی ئیسرائیل و ئەو دەوڵەتانی لە دەوروبەرن بۆیش پێم وایە بەداخەوە وازێکی زۆر زۆر ناخۆش وازێکی تاڵ و وازێکی ناڕۆشن هەیە فعلەن هەر ئێستا لە ئەو منتەقەیە چی بەسەر دێ پێم وانە کەس بتوانی بەڕاستی ئاوا بە شێوەیەکی ڕۆشن بڵێ ئاوای دێ چونکە وازەشی زۆر ناڕۆشنە ئەمریکاش معلومە دەسەڵ ناگرێت